خوای تعالی فرمي وأنذر الناس يوم يأتيهم العذاب. خوای تعالی فرمي ئەو زاڵ مستەمکارانە ئاگادار بکەنەوە بە عەذابێکی زۆر سەخت کە ڕۆژێک زیندوو ئەکرێنەوە لە ساحەی مەحشەرە ڕائەگیرێن دەڵێن پەروەردگارە مۆڵەتمان بدە جارێکی کە بمان گێڕەوە دنیا ئیستیغفار بکەین لەو زوڵم و ستەمە خۆمان پاکەینەوە. خوای گەورە فەرمێ ئەوەلەم تەکونوا ئەقسەمتم من قەبل ما لەکم من زەوال. ئێوە لە دنیا سوێنتان ناخوارەتان و زیندوو بوونەوە نییە؟ ئەو هەموو زوڵمەتانە کرد ئەگەر باوەڕت بە ڕۆژی قیامەتە چۆن ئەو هەموو زوڵماکەی؟ خوێنی ئەو هەموو موسڵمانە چۆنە ڕێژی؟ ئێوە نەتانەوت ئێمە تەنها ئەمرین و زیندووکردنەوە نییە؟ وسكنتم في مساكن الذين ظلموا أنفسهم. ئێوە لە شوێنی کەسانێکە جێنشین کرابوون کە پێشتر ئەوان زوڵمیان لە نەفسی خۆیان کردبوو. چەند سەدەیەک لەمە و پێش ئەم شارەی کە ئێمە تایە بووین ئینسان لەبەر زاڵم و ستەمکارەکان نێ ئەوێرا لە ماڵی خۆشیە قسە بکە. ئەو شوێنەی کە ئێستا موسڵمانان تیا جێنشین بوون چەند ساڵێک لەمە و پێش ئینسان نێوێرە هەر باسی بکە و بەلایە بڕوە. بەڵام کەچی ئێستا موسڵمانان جێنشینە ئەو شوێنانن کەواتە دەرس و عیبرەت وەرگرە چۆن خوای گەورە ئەو زاڵ مستەمکارانەی لەناو برد، چۆن خوای تەعالا ڕیشەکێشی کردن بە 52 ڕۆژێک هەموو لەناو بردن. ئەگادار بە هەر کەسێ سیفەتی زوڵمی هەبێ ئەوە خوای گەورە ئەوی شوک و ئەولیەکە. کەوا بۆ موسڵمانەکان ئەو زوڵمەی کە ئەیبینن لە پێشچاوی خۆتان بەم ڕۆژگارە ئەوە خوای گەورە ئاگادارە پێی. ئەو کەسەش کە زوڵمی لێ ئەکرێ کە ستەمی لێ ئەکرێ جا هەر شێوەیەک بێ لە شێوەکانی زوڵم و ستەم وەڵڵاهی لە ڕۆژی قیامەتە کاتێ پاداشتی خوای گەورە ئەبینێ لەسەر ئەو ناڕەحەتیانەی کەوا بینیوێتی و ئەو زوڵمەی کە لێی کراوە تەمەنا ئەکا لەو ڕۆژەی کە هاتووەتە دنیاوە تا ئەو ڕۆژەی مردووە هەر بە ناڕەحەترین شێوە عەزاب درابێ ئەشکەنجە درابێ. چونکە یەک جار کاتێ ئەکرێتە بەهەشتەوە و دەرەکرێتەوە هەموو ناخۆشیەکانی لەبیرە چێتەوە. و ئەو زاڵم و ستەمکارش کەوا بە لوتبەرزی خۆی زوڵمەکە ستەمەکە دەست درێژێ خاتە سەر خەڵک ماڵی خەڵکە خوا خوێنی خەڵک ئەڕێژێ فەسادی لەسەر زەویانێتەوە قەسەم بەخوا یەک جارێک کە ئەکرێتە دۆزەخەوە و دەرەکرێ هەموو ئەوانەی لەبیرە چێتەوە. بۆیە مسلمانەکان ولا تحسبن الله غافلا عما يعمل الظالمون إنما يؤخرهم ليوم تشخص فيه الأبصار. هذا بلاغ للناس ولينذروا به وليعلموا